لەگەلی دۆست و برا برادەرانم و بە جامی مرۆ ناوی غەداری غەدار سبەی ناوەکی لەگە کە جەنگی ڕۆژێ دێتەوە لە رێی سراوێ دەرێم لوکترۆنی گەلە گەلە لەم جێزا شیدرێ ساوەکەم لە تو وەرە لە بۆ خۆ دەردەشێ بابەسم لە بە کەزی بە دەستی دەربینە زۆ دەشەمامە شەمامان. ناوم حوسێن عاجی قادرە، موالیدم 1949 ە، عاشیرەتی ئۆمر بنم. ئەمن کە لە کار و پیشەی خۆم دابڕام بە هۆی تەمەن، تەمەنم بە ناو سار کرد لە کار و پیشەی خۆم دابڕام، بیرم لەوەی کردەوە شتەکی وا بکەم خۆم پێوە بخافرێنم. هەر لە کۆنەوە ئەمن مەرەقم شتی کۆنە بوو. هەستام گەڕام بە خڕکردنەوەی ئەو کەلەپووری کەلوپەلەی کە باو و باپیرانمان بەکاریان هینایە. ئەم بیرم لەوەی کردەوە یەک بابەتی هەربژێرم ئەویش بابەتی زەردە. زەردەش تەبعەن پێکهاتیە هەر لە کۆنەوە کوردەواری سەعب سەمەوار بووە، سەعب دیوەخان بووینە، ئەوە دۆلکەیە و چاپەستە و ئەو ئەو شتانەی کە بەکار هاتینە لە کوردەواری ئەوەی زەردە و گچکە بی ئەمن ئەوانەم کۆ کردیتەوە. زۆر بە زەعمەتیشم کۆ کردیتەوە. باوەڕ دەکەی ئەگەر شتەک زەردە بی هەنچی یەک بن پیارەی بی لە 10,000 کمتر پێی نەدرایە پێی درایە. ئەوجا گەڕایمە لە قەزایە و نەعیەیە و گوندە و ئەو شتانە لەوێ دە پارچە لەوێ دوو پارچە لەوێ سێ پارچە بەو دوایە خەڵکەکەش ئەمەی ناسی ئەوەی دەیزانی ئەم ئەو شتانە دەکڕین خەبەریان دەداینێ لە فلان گوند یان لە فلان قەزای فلان شت هەیە دەچوینە دوێ دەمان کڕی و دەمان هینا خڕمان دەکردەوە. زۆر کەس دێتن ئەوی دێتن مهیم ئەوەیە دلی پێ خۆشە یەکەکیان منداری خۆمە ئێستا بە من دەرێن ئەوە کو پاک دەکرێتەوە کۆ دەبی مندارەکانیشم وەکی من مەرەقیتیان وەکی من خزمەتی ئەو دیوەخانەی دەکەن هەرچی دێش ڕسمی لەگە دەگریتن و دلی پێ خۆشە ئەو کەلەپوورەی باو و باپیرانیان بەکاریان هینایە یادگارییە کە تەمەشا دەکەن بە بیریان دێتەوە کەیفیان پێ دێ. ئەوە سندمە ئەو سندمە لە پێی وراغی دێخسترێوە تە کلیل و قفلی هەیە لۆ خاتری وراغەکە نەتانە شاقاوی گەورە باێن ئەوانەی وراغی چاکیان هەبوو وەکی هێستر و کەری چاک و ئەوە ئەو سندمایان لە پێ دەکرد ئەوە سندمە ئەوە ڕکێبە ئەوە عیدی هەسپ و زین و چتی وایە هەر شتەک ئەگەر هەدیە لۆم هاتبیتن قوتعەکی گچکەم پێوە کردیە ناوی شەخسەکەم لێ نووسیە مەسەل ئەو بلولانە ئەو سەعاتانە ئەوەی هەدیەم بۆ هاتیە وەم نەکردیە هەدیەکەی بزر بیتن ناوەکەی لەسەرم نووسیە ئەمن ئەو تەلەفۆنە عەسکەر بووم قرارە کات لە عەسکەری ئەوی عەسکەر بوو تەلەفۆنەکی فەوری بدەنێ ئەمن کیتابم هینا لە وەعدەکەی خۆم هینامە دایرەی بەرید لێرە فەوری ئەو تەلەفۆنەیان دامێ ئەوە ڕەقەمەکەمە ئەوە چەند سارەک ئەمن ئەو تەلەفۆنەمان بەکار هینا زۆر کمیش لە محەلەکەی مە زۆر کم تەلەفۆن هەبوو. ڕۆژ نەبوو دە کەس نێ تەلەفۆن بکاتنە منداریان عەسکەر بوو لە بەغدایە بوون لە جێیان بوون دەهاتنە ماری مە تەلەفۆنیان پێ دەکرد ئەوە زۆر خزمەتی خۆمان و گەڕەکەکەشی کردیە بەس یادگاریەکی خۆشم لەگەر ئەو ئەو قەوانەی هەیە عومرم عەفت سال بوو کابرایەک هاتە مارمان عەوشەکەمان گەورە بوو لە عەوشەی ئەو قەوانەی پێ بوو داینابوو داینابوو دوو دوو بەکرەی هەبوو دوو شریتی هەبوو کاسێتی هەبوو یەکیان مریەم خان بوو یەکیان کاوێ ساغە بوو ئەو دوو کەسە گۆرانیان دەگۆ ئەو گوندە حەمووی دەورایان لێدابوو ئەو ئەو قەوانە لێی دەدا ئەوجا دەنگەکی زۆر خۆش و تیژیشی هەبوو ئیدی ئەوە لە مێشکم تەبع ببوو دەگەڕام بەدەست نەدەکەت زۆر لە دوو ئەوەی ماندی بووم هەتا بەدەستم کەت دوایە کابرایە گوتی کاکە ئەوە لێرە بەدەست ناکەوی ئەوە لە هندستان هەیە ئەم برادەرەکم هەیە هاتچۆی وێندەرێ دەکەم و دەکەم لۆت بینی وەڵا تەقریبەن دوو سێ مانگی پێچوو کابرا لۆی هینام ناو کارتۆنی خۆی ئەو سەعاتانەش سەعات سەعاتی جیرفانیە ئەو سەعاتانە لە وەخت خۆی کم کەسە بوو سەعاتی هەبوو ئەو سەعاتە ئی داکمە ساری 82 داکم گۆتی حوسێن گۆتم ها گۆتی ئەو سەعاتە مەلا شەریف هاتیە گۆتیتی ئەو سەعاتە نێژی پێوە مەکە ئەوە ڕسمی سەی تێدایە گۆتم دایە وە ئاسنە سەعلە گۆتی ناوەڵا کوڕم مەلا شەریف گۆتیتی گۆتی بەخوای نێژی پێوە ناکەم با لۆت و بێ جا وا من هەرم گرتیە ئەوە تە زنجیرەکەی مایە قولابەکەی کە لە یەکەی خۆی دەدا ئەویشی پێوە مایە ئەو سەعاتە یادگاریەکی جوانی هەیە و خۆشم دەوێتن. داپیرم دەیگۆ خارم بە سواری کەرێ چوو عەجێ بە سواری کەرێ چوو عەجێ 12 مانگی پێ چوو 12 مانگی پێ چوو گۆتی خەجیج هەدیەکی جوانم لۆ تینایە گۆتی ئەو پلایسەم لۆ تینایە ئەتوو دەستی تەبیبی تەیە جا ئەو گوند و مندانەی گردە ڕەشە و تۆپزاوە و تیمار و هەموو پیاوەکان دەهاتن. ددانیان دێشا بە بێ بەنج داپیرم بەو گلازەی بەو پلایس ئەوە گازە هەندە گازی پێ دەرێن هەندە مەنتیقە کەربەتێنی پێ دەرێن هەندەک پلایسی پێ دەرێن بەس بەڕاستی گازە ئی کێشانی ددانیە ئەوە تێکەرکێششە بە دختۆرەکم پیشان دا گۆتی هیچ بورغی نیە ئەوە تێکەرکێشە گۆتیە تا ئێستا ئەمە ئەوەمان نیە ئەمن سالی عەفتا دەرچوم لە عەسکەری مانگی دا ئەمن دوکانی عەلاقیم دانا کە دوکانی عەلاقیم دانا لە کن مزگەفتی شێخەڵای ئەمن تەقریبەن 15 20 سالی نەوەکەی خۆم هەموو بەو سێ مەکینەی گەورە کردیە ئەوانە فەڕەنگسینە لە بەغدایە سوق المرکزی مەنسور تەوزیعی دەکرد بە سێ دیناری بەس دوو قلیان دەدایە قلەکی هوش قلەکی درشت بنەمارەکم بنەمارەکم بگەورە کردیە بەو سێ مەکینەی دە 15 20 سال بەو مەکینانەم ئیش کردیە ئەو پەمپا ساری وەبزانم 73 بوو یادی بە هەزار ڕەحمەتی لێبی سەید نوری چوە عەجێ پەستەکی هەبوو چوە عەجێ هاتەوە گۆتی حوسێن گۆتما گۆتی هەدیەکی جوانم لۆتینایە ئەوە بەدەست نەدەکەت لێرە ئەوە لە سعودیەی کڕی بوو بە هەدیە لۆ من هینایە ئەوە یادگاری سەید نوریە هەتا ئێستا هەرم گرتیە وەکو یادگاریەک خۆشە لەلام کە بمینێت. 200 سال لەوەی پێشەوە ئەوە بۆقی عەسکەریە ئەوجا ئەوە وەکو شمشاری هەموو جێ پەنجەی هەیە کە ئەو بۆقیە لێی دەدا بۆقیەکە نزمی هەبوو نزم هەبوو ئی خڕبوونەوەی بوو نزم هەبوو ئی نوستنێ بوو نزم هەبوو ئی شەڕی بوو وەکی لێی دەدا جوندی دەیزانی نزمەکە چیە چیە حازر دەبوو ئەو بۆقیە 200 سار دەبی ئەوە. دەوزە من دەم گۆتە گەلی دۆس و برا برادەرانم گۆ بە چاوی مرۆ ناوی غەداری غەدار داسی بە ناوەکی لەگە کە زەنگی ڕۆژێ دێتەوە لە رێی سراوێ دەرێم لوکترۆنی گەلە گەلە لە کەلەپوور سامانێکی نەتەوەییە، واجبە لەسەر هەموو تاکێکی کورد بیپارێزی. ئەو جیلەی ئێستا پێ دەگا ئەوانە نازانی بەکاریان نەینایە. ئەمە بەکارمان هینایە و لەگەر باو و باپیرانمانمان بەکارمان هینایە بە فکرمان دێتن لە بۆیان شەرع دەکەین و کاکە ئەوە لۆ ئەوەی بەکار هاتیە ئەوە لۆ ئەوەی بەکار هاتیە. بەڕاستی ژیانێکی بە غەریبیان بەسەر بردیە هەق نییە ئەمە ئیهمالیان بکەین و دائیمە دەبی بینینەوە پێش چاومان. بەوەفا بووینە ئەوانە. هەزار ڕەحمەتیان لێ بی. چاوتان ماچەکەم.